ڕۆژانە هەواڵەکانی توندوتیژی دژ بە ژنان لە میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو دەبێتەوە، بەپێی ئامارەکانیش دەردەکەوێت کە ڕێژەی توندوتیژی لە بەرزبوونەوەدایە لە هەرێمی کوردستان لەگەڵ پێشکەوتنەکان لە بواری کۆمەڵایەتی و تەکنەلۆژی و زانست بەڵام توندوتیژیەکان زیادی کردووە. بەپێی ئاماری نۆ مانگی سەرەتای ئەمساڵ لە بەڕێوەبەرایەتی گشتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان و خێزان لە هەرێمی کوردستان 10302 حاڵەتی توندوتیژی تۆمارکراوە، 46 حاڵەتی خۆکوشتن، شانزە کوشتن، 56 حاڵەتی سووتاندن و خۆسووتاندن، 108 دەستدرێژی سێکسی و 10076 سکاڵا تۆمارکراوە. دوای تیرۆرکردنی خوشکانی میرابل لە کۆماری دۆمێنیکا کە بۆ ئازادی و دژی زوڵم و دیکتاتۆری تێدەکۆشان، 25 ی تشرینی دووەم بە فەرمی کرایە ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان. بەڵام ئایا تا چەند ژنان ئاگاداری ئەم ڕۆژەن و بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی هەوڵ دەدەن؟ 25 ی تشرینی دووەم هەرچەندە ڕۆژێکە بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان، بەڵام لە گەڕانێکی مەیدانی ئاژانسی نوژنهادا دەرکەوت کە ژنان ئاگادار نین ڕۆژێک هەیە بۆ تێکۆشان لە پێناو بەدەستهێنانی مافەکانی ژنان و وەستاندنەوە بەڕووی توندوتیژیدا. 25 ی مانگی یانزە نازانم. نازانم. نەخێر. نازانم وەڵا نا. ژنان هۆکارەکانی ئاگادار نەبوون لە ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی دەگەڕێننەوە بۆ پەروەردەی خێزان و قوتابخانەکان کە گرنگی بە مافی ژنان نادرێت تیایاندا. خۆت ئەزانی ئێمە لە کۆمەڵگایەکا ئەژین بەڕاستی مافی ژن ئەوەندە گرنگی پێ نەدراوە یانی لە سەرەتاوە پەروەردەکەش وای کردووە کە کەسەکان نازانن ئایا ئەمە ڕۆژی ئافرەتانە یاخود نا یانی پەروەردەکەمان وای کردووە کە نازانرێت لە هەموو جیهانا ئەم شتە هەیە کە توندوتیژی بەرامبەر بە ئافرەتان ئەکرێ ئەگەر بڵێینە بەڵام لەناو کۆمەڵگای کوردیشا بێگومان بەردەوام هەیە بەڵام هەستەکەم بە ڕێژەیەکی بەرچاو کەمتر بۆتەوانێ بە حوکمی ئەوەی خەڵک لە ئێستا هۆشیارتر بۆتەوانێ و ڕێزی ئافرەتانیش زیاتر ئەگرن توندوتیژیەکە کەمتر بۆتەوانێ و هەروەها من پێم وتی لەبەرئەوەی خەڵک هۆشیارتر بۆتەوانێ بێگومان هەموو کەسێک سەرەتا بێ بەرگری لە خۆی بکات ئەگەر پێویستی کرد پێویستێک یەعنی هەیە لەلایەن باوکیەوە یانی توندوتیژی بەرامبەر ئەکرێ بەڵام بە ڕەئی من پێویستە کەسێک هەبێت کە چاودێری بکات و بە کەسێکی شارەزا بڵێت بێگومان هەموو کەسێک ئەگەر توندوتیژی بەرامبەر بکرێ ئەبێ دەر بێدەنگ نەبێ لەسەر حەق و مافی خۆی. وەڵای چوزانم ئەوەنە مەشغەڵەتی ژیان زۆرە جار وایە ناپەرژێیتە سەر ئەوە. چەند توندوتیژی بەرامبەریان ئەکرێ ئەکرێ بڵێی ناکرێ ئەکرێ بەڵام هەنێ کاتیش هەیە لەوەی کەسەکان بگەڕێتەوە بۆ خۆیان کە توندوتیژیان بەرامبەر ئەکرێ نەک ئەوەی بە تاک لایەنە ببێ. بەڕاستی ئەبێ کەسەکە خۆی بیرەوەری یەعنی هۆشیار بێ زیاتر هۆشیار بێ یەعنی هەنێ کەس هەیە مەوزوعێک ئەکا بە شتێکی گەورە لە خۆی ئەبێتە هۆی ناخۆشی و کێشە بۆ کەسەکە ئەبێتە هۆی چۆن ئەڵێی کێشەی خێزانی هەنێ شت هەیە ئەبێ کۆنتڕۆڵ بکڕێ یانی تۆ ئەبێ ئەوەنە مێشکی خۆت پتەو کەیت و خوێندنەوە لەسەر شتێک هەبێ کە پێویست ناکا هەموو شتێک کێشەیەکی گەورەی بۆ دروست کەی بەڵام ئەبێ هەردوولا هۆشیار بن بەتایبەتی ژن توندوتیژی زۆرە لە کۆمەڵگای ئێمەیا هۆکارەکەشی یەعنی بێ ئیشیە بێکاریە خەڵک بەڕاستی هیچ بیرکردنەوەیکی نیە بڕۆ دایم لە کافتریا کەوتوە هێتەوە یەعنی داخی دڵی خۆی بە ماڵەوە ئەڕژێ نازانم لە وڵاتانی تر چونکە خەڵک زیاتر مەشغەڵەتی زۆرترە ئیشی زۆرترە یان ئەپەرژێتە سەر شتێکی تر بەڵام لێرە بەڕاستی خەڵک بێ ئیشە بێزارە زیاتر بۆیە توندوتیژی زۆر بووە لە سۆشیاڵ میدیا لە تەلەفیزۆن ئەیبینی کە زۆر کات ژن ئەکوژرێ یان دەستدرێژی ئەکرێتە سەری نازانم زۆر بابەتی تر. ئەوەی کە بەرامبەر ژن ئەکرێ هیچ کات بەرامبەر پیاو ناکرێت لەم کۆمەڵگەیەمە هەر ژن لە هەموو ڕوێکەوە ژن مافی بڵێین خوراوە بڵێین دەنگی ژن دەرنابڕێت. یەکەم شت پێویستە بۆ نمونە لە ڕاگەیاندنەکانەوە بۆ نمونە کە توندوتیژیەکە بێ یان شتێکە بێ ڕایبگەیەنن یان ئەمە ڕۆژی توندوتیژیە بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی ئەگەر هەر توندوتیژیەک بوو ڕایبگەیەنن لە ڕاگەیاندنەکانەوە کاتە هەموو کەسێک ئاگادارە بێ یان بۆ نمونە بۆنەیەک هەبێ بڵێ ئەمە چۆن ها بۆنەیەکی ترمان هەیە بڵێن ئەمە ڕۆژی توندوتیژی دژی توندوتیژیە. وەڵا ئێستا من وەک خۆم نەمەزانی ئەگەر لاوانەیە هەنێک هەسەبی بیزان بەس تەسەوەڕەکەم زۆربەی نەیزانێ یانی ئاگادارن لەوەی کە توندوتیژی هەیە بەرامبەر خەڵک بەرامبەر ژن هەر کەسێک بێ بەس لاوانەیە ڕۆژەکەی نەزانن. تەسەوڕەکەم ئەم ساڵانە یانی باشتر بێ لە چاو ساڵانی پێشووترا لە چاو پێنج ساڵ پێش ئێستا دە ساڵ پێش ئێستا لەبەری تۆز یانی یانی بەرەو پێشەوە چووین ئێستا سۆشیال میدیا هەیە یانی تەسەوڕەکەم باشتر بێت کەسەکە دەورە بینێ لە سۆشیال میدیا یانی ئەگەر خۆ ڕێگە نەیت بڕوا ناکەم بەرامبەرت بکرێ لە سۆشیال میدیاوە یانی هەموو کەسێک وا نییە بڵێ هەموو کەسێک توندتیژی ئەکات و ئەقڵیەتی پیاوان بە عام کەس کەوتووە یانی کۆمەڵگاش زۆر دەوری هەیە یانی هەر کەسێک لە ژینگەیەکی وایە گەورە بووبێ ئەکید دەوری هەیە بۆی. ڕێژەیەکی کەمی ژنان ئاگاداری 25 ی تشرینی دووەمن، پێیان وایە پێویستە ژنان هۆشیار بن و بە ڕووی توندوتیژی بوەستنەوە و مافەکانیان بەدەست بهێنن. ئاگادارم لە 25 ی یانزە لەبەرئەوەی کە توندوتیژی بەرامبەر ئافرەتان ئەکرێت بەس بە خۆشحاڵیەوە ئێستا جیابوونەوە هەیە یان حلکردنی کێشەکە بە چەند ڕێگایەک ئەکرێت یەکێ لەوانە کە جیابوونەوەیە لەبەرئەوەی زۆربەی پیاوان بەرامبەر هاوسەرەکانیان ئەنجامیان و هیوادارم بەرە بەرە بەرەو کەمبوونەوە بچێت بەتایبەت لە کوردستانا لەبەرئەوەی هیچ ڕێسا و یاسایەکی ئەونە زەق و هینمان نییە کە بڵێی تەواو ئەم شتە کۆتایی پێیەت وەلو هەر لە کوردستانە لە زۆربەی جیهانە توندوتیژی هەیە و بەردەوامیش ئەکرێ ڕۆژانە گوێمان لێ بێ بەداخەوە بەڵام هیوادارم بەرەو کاڵبوونەوە بچێ ڕۆژ بە ڕۆژ. هۆکارەکەی هەنێک لایەنی دەروونی و لایەنی پەروەردەیە هەنێک هەیە ئەتوانین بڵێین کە توڕە بێ ناتوانێ زاڵ بێ کۆنتڕۆڵی خۆی بکا ئەمەش واکە کە توندوتیژی ئەنجام بات و شەرت نییە یەعنی هەر پیاویش بێت هەنێک کەس هەیە ئافرەتیشە بەرامبەر مناڵی خۆی ئەیکا بەڵام یەکێک لە هۆکارە زۆر زەقەکانی بەڕای من کۆمەڵگایە کە یەعنی هەر لە سەرەتاوە فێر نەکراوین کە ئەمە ئەمە ئینسانە بێ خۆشە بوێ ئەمە ئاژەڵە بێ خۆشە بوێ و تەسەورەکەم بۆ ئەوە بگەڕێتەوە هەموو هەموو ئینسانێ پێویستە ئەو هینەی هەبێ ئەو توانای هەبێ کە بتوانێ بەرگری لە خۆی بکا چ بە ڕێگەی قسە بێ یان بە ڕێگەی هەر شتێ بێ موهیم بتوانێ کە بەهێز بێ بەرامبەری و هەموو شتێکیش حلکردنی هەیە و لەگەڵیشا ئەتوانی بەرگەشی بگری هەتاوەکو کاتێک کە کێشەکە چارەسەرە بێ. هەموو کاتیش یانی نابێت بەڕای من هەموو کاتێک و لە هەر شوێنێکا بەرپەچی کەسی بەرامبەر بیتەوە بەڵام ئەگەر بزانی شتەکە زۆر زەقە و بۆ شکاندنی سومعەی تۆیە ئەو کاتە توانی بەرەنگاری بیتەوە توانی قسەشی پێ بڵێ یانی لە شوێنی خۆیا من پێم وایە عەیبە نییە لەبەرئەوەی مادەم ئەو پێی عەیب نییە بەرەنگاری تۆ بێتەوە دەستدرێژی تەکاتە سەر کەواتە تۆش پێویستە وەکو خۆی هەڵسوکەوتە هەبێ بەرامبەری. ئاگادارم لە 25 ی نۆڤەمبەرە ڕۆژێکە کە دانراوە دژی توندوتیژی دژی ژنان و من ئیشی بۆ ئەکەم و هەموو ساڵێ ئیشی بۆ کەم من ئەمەوێت لێرە پەیامێک بگەیەنم بە ژنانی کوردستان ئەمەوێت ئێمە پشت بە خۆمان بەستین خۆمان پڕچەک کەین لە زانست لە خوێنن لە کار دژی ئەو وەزعەی کە هەیە و چۆک دانێین بۆ ئەو کەسانەی کە یانەوێ ئێمە بخەنە ناو تاریکیەوە. توندوتیژی دژی ژنان زۆر گەیشتۆتە ڕادەیەکی زیا لە حەد زۆر زۆرە زۆر زۆر خراپە بەداخەوە کە زۆر زۆر خراپە نەبوونیە کەم معاشیە نەمانی هاوسەنگیە لە بەینی ژن و پیاوە زۆربەی کارەکان پیاو ئەیکا ژن بەهۆی ئیتر هەچ بابەتێکی کۆمەڵایەتی یا ئاینی بێ کراوەتە ژوورەوە ناهێڵن کار بکا ناهێڵن خۆی پارەی خۆی پەیاکا لە هەمان کاتا بیشیەوێ پارە پەیاکا ئەو هەلی کارە نییە لە بازاڕا کە بتوانێ ئەو بە شێوەیەکی سەربەرزانە ئیشی تیاکا هەڵبەتە ئەمانە کە نەبوونی هەبوو لە خێزانە بەرکەوتەی خراپی لێ بێتەوە. وەڵاهی زۆربەی شتەکان توندوتیژیە توندوتیژی ئەوەیە کە مافی تۆ پێشێل کا ئیتر بە هەر شێوەیە بێ توندوتیژی شەرت نییە تێوهەڵا تێهەڵان نییە بە تەنیا هەر پێشێلکردنی مافەکانە توندوتیژیە.